سڵاوتان لێبێت و لە شارپرێسەوە ئەم کاتەتان باش، گرنگترین هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەم، سەرەتاش گرنگترین ناونیشانەکان. ڕاوێژکارێکی بارزانی لە ماوەی یەک ساڵدا تەنیا یەک جار بارزانی بینیوە. پارتی وەڵامی بافڵ تاڵەبانی دایەوە. ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕایگەیاند، لە دەروازە سنوورییەکان حەوت جۆر هێزی جیاواز هەیە کە هیچیان متمانەیان بە یەکتر نییە. ئەندامێکی کۆمیتەی ناوەندی پارتی ڕایگەیاند، حیزبەکەی ئامادەی نەرمی نواندنە و نایەوێت لەگەڵ یەکێتی لە ڕاگەیاندنەوە لەگەڵ یەک بدوێن. هیوا گەیلانی ئەندامی کۆمیتەی ناوەندیی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند، بافڵ تاڵەبانی داوای گفتوگۆی کردووە، پارتی ئامادەی گفتوگۆیە و لەبارەی هەڵبژاردنەکانیش پارتی بەر لە هەموو لایەنەکان ئامادەی هەڵبژاردن بووە. وتیشی، بابەتی تیرۆرکردنی هاوکار جاف پەیوەندی بە پارتی و یەکێتییەوە نییە و لە دادگاکانە و ناکرێت هەولێر ببێتە شوێنی تیرۆری هاوڵاتیان. باسی لەوەشکرد، پارتی جیاوازی لە نێوان شارەکاندا ناکات. شەوی ڕابردوو بافڵ تاڵەبانی لە چاوپێکەوتنێکی تەلەفیزیۆنیدا ڕایگەیاند، حکومەت جیاوازی لە نێوان شارەکان دەکات و یەکێتی دوای هەمواری یاسای هەڵبژاردن ئامادەی هەڵبژاردنە و بابەتی تیرۆری هاوکار جاف سیناریۆیە. سەرۆکایەتی شارەوانی سلێمانی ڕایگەیاند، بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشاک شارەکە کراوەتە حەوت زۆن و کۆمپانیاکان پارەکەی کۆدەکەنەوە. گۆنا عەبدولقادر لێپرسراوی بەشی پلاندانانی سەرۆکایەتی شارەوانی سلێمانی ڕایگەیاند، کۆکردنەوەی پارەی خۆڵ و خاشاک دراوەتە پێنج کۆمپانیا و ئەم کۆمپانیایانە بەردەوامن لە کاری خۆیان، بەڵام بەشێکیان گرێبەستیان تەواو بووە. وتیشی، چوار زۆن گرێبەستەکانیان تەواو بووە و شارەوانی سلێمانی بیر لەوە دەکاتەوە خۆی پارەکان کۆبکاتەوە. ناوبراو باسی لەوەشکرد، کۆمپانیایەک کێشەی هەبووە و دادگا سکاڵاکەی لە بەرژەوەندی شارەوانی یەکلایی کردووەتەوە. لە سلێمانی پارەی خۆڵ و خاشاک لە هاوڵاتیان وەردەگیرێت، بەڵام تاوەکو ئێستا لە هەولێر و دهۆک ئەم پارەیە وەرنەگیراوە. پارێزگاری هەولێر ڕایگەیاند، هەموو ئامادەکارییەکیان بۆ ڕێگریکردن لە دروستبوونی لافاو کردووە و ئەگەریش لافاو دروست بوو ئەوا دەزگای خێرخوازی بارزانی ئامادەیە بۆ بەدەمەوەچوونی هاوڵاتیان. ئومێد خۆشناو پارێزگاری هەولێر لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند، بە ئەزموون وەرگرتن لە ساڵانی ڕابردوو تەواوی ئامادەکارییەکان کراوە بۆ ڕووبەڕووبوونەوەی لافاو. زیاتر لە 150 کیلۆمەتر ڕێڕەوەکانی ئاو پاککراوەتەوە و لە هەندێک شوێن ئاوەڕۆی لوولەیی و ئاوەڕۆی سندوقی دروست کراون. ئومێد خۆشناو وتیشی، ئینشائەڵا لە هەولێر نە لافاو نە هیچ ڕوونادات، لە ئەگەری ڕوودانی هەر شتێکیش تیمەکانی ناوەندی قەیرانەکان و دەزگای خێرخوازی بارزانی و بەرگری شارستانی و شارەوانییەکان لە ئامادەکاری تەواودان. ساڵی ڕابردوو بەهۆی چەند شەپۆلێکی بارانبارینەوە کە هەرێمی کوردستانی گرتەوە، لافاو لە بەشێک لە گەڕەکەکانی شاری هەولێر دروست بوو. بەوهۆیەشەوە زیانی گیانی و ماددی زۆری بە بەشێکی زۆر لە هاوڵاتیانی ئەو شارە گەیاند. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕایگەیاند، لە دەروازە سنوورییەکانی سلێمانی حەوت جۆر هێزی جیاواز هەیە کە هیچیان متمانەیان بە یەکتر نییە. کەریم عەلی ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بە شارپرێسی وت، بەگوێرەی بەدواداچوونەکانیان بۆ سەرچاوەکانی داهات و کەمبوونەوەی لە سنووری پارێزگای سلێمانی دەرکەوتووە لە دەروازەکاندا دەیان کۆمپانیای مشەخۆر دانیشتوون و ڕێژەی داهاتی دەروازەکانیان بە ڕێژەی زیاتر لە 50% کەم کردووەتەوە. ئەو ئەندامەی ئەنجومەنی پارێزگای سلێمانی باسی لەوەشکرد، زیاتر لە حەوت جۆر هێز لە دەروازەکاندا هەیە، ئەم هێزانە هیچیان متمانەیان بە یەکتر نییە، هەموو ئەمانەش وایکردووە داهات لە سنوورەکان کەم ببێتەوە. کەریم عەلی ئاماژەی بۆ ئەوەشکرد، ئەگەر بێت و. چارەسەری گونجاو بۆ ئەم کێشانە نەدۆزرێتەوە ئەوا دڵنیابن گرفتی مووچە بۆ مووچەخۆران لەم سنوورە جارێکی تر دروست دەبێتەوە. ڕاوێژکارێکی مەسرور بارزانی ڕایگەیاند، لە ماوەی یەک ساڵی دەستبەکاربوونیدا وەک ڕاوێژکار تەنیا یەک جار مەسرور بارزانی بینیوە. ڕێبوار تاڵەبانی، سەرۆکی پێشووی ئەنجومەنی پارێزگای کەرکوک کە ماوەی ساڵێکیشە بووەتە ڕاوێژکاری سەرۆکی حکومەت بۆ کاروباری ناوچەکانی دەرەوەی هەرێم، بە دەنگی ئەمریکای وتووە، لە پۆستەکەیدا خۆشحاڵ نییە و دەبوو لانیکەم وەزارەتێکی لە کابینەی نۆیەم وەربگرتایە. ئاماژەی بۆ ئەوەشکردووە، بینینی مەسرور بارزانی قورسە و تاوەکو ئێستا یەک جار بینیوێتی. ڕێبوار تاڵەبانی باسی لەوەشکردووە، تاوەکو ئێستا پاسپۆرتی نییە و حکومەتی هەرێمیش ئامادە نییە پاسپۆرتی بۆ دەرکات. ئەوەش لەکاتێکدایە لە دوای ڕووداوەکانی 16 ی ئۆکتۆبەرەوە بە تۆمەتی پشتیوانیکردن لە ڕیفراندۆم، حکومەتی عێراق ڕێبوار تاڵەبانی لە پۆستەکەی دوورخستەوە و ناچار بوو بچێتە هەولێر و لەوێ نیشتەجێ بێت.